بەشی دەیەم لە ڕاپۆرتی گشتی سندوقی قوربانیانی کورد. بۆ یەکەم جار لە مێژوودا سەرسوڕهێنەرانە وردەکارییە ترسناکەکانی پلانی تاوانکاری بارزانی بۆ پێشێلکارییە گەورەکانی مافەکانی مرۆڤ کە چەندین ساڵە بەردەوامە و بە سووتاندنی ژنێکی کوردیشەوە بە تەواوی و بە ئاشکرا لە ژێر ڕۆشنایی لە دادپەروەریدا ئاشکراکرێ. ئەو گەندەڵی و بێیاساییە کە بە قووڵاییەکی زۆر لە ڕژێمی بارزانیدا ڕۆچووە. لە دادگای فیدراڵی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا لە واشنتۆنی پایتەخت لە تەنیشت هۆڵەکانی کۆنگرێسی ئەمریکا ئاشکراکرێ کە بە وریاییەوە چاودێرییەکەن. سندوقی قوربانیانی کورد ئامادەیە بۆ سەلماندنی کەیسەکە بە بەڵگەی تێکشکێنەر و ڕاستی وێرانکەر و شایەتحاڵی ناوخۆی سەرسوڕهێنەر، بەرتیل و تۆقاندنی ڕژێمی بارزانی ناتوانێ ڕێگری بکا لەوەی ئەم بەڵگەنامە ترسناکە پێشکەش بە دادگای ئەمریکا و خەڵکی جیان بکرێ. ئەمە یەکەم جارە ئەم هەزاران پێشیلکاریەی مافەکانی مرۆڤ لە لایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە بە وردەکارییەکی ناوازەوە بۆ خەڵکی ئەمریکا و سیاسەتمەدارانی واشنتۆن دی سی و ئەندامانی کۆنگرێس و میدیا جیهانیەکان ئاشکرا کرێ. هەروەها پێچی ئەم ڕاستیە ئاشکرا نەکراوە ببێتە هۆی لێکۆڵینەوەکانی کۆنگرێسی ئەمریکا کە چاودێری ئەم کەیسە ئەکەن. کۆنگرێس ناتوانێ چاوپۆشی لە هیچ تاوانێکی مافی مرۆڤ بکا بەتایبەتی کاتێک کە بریندار بوون یان مردن دەگرێتەوە. حکوومەتی ئەمریکا ناتوانێت یارمەتی دەرەکی و هاوکاری سەربازی بۆ ئەو ڕژێمانە دابین بکا کە تاوانبارن بە پێشێلکردنی مافەکانی مرۆڤ. ئەم دۆسیەیە لە دژی بنەماڵەی بارزانی و هاوپلانگێڕەکانی تۆمار کراوە و تۆمەتبار کراون بە پێشێلکردنی زۆرێک لە یاسای تاوانکارییەکانی ویلایەتە یەکگرتووەکان و پەیماننامەکانی نەتەوە یەکگرتووەکان و پەیماننامەکانی کۆماری عێراق. بارزانییەکان بە بەردەوامی شکستیان هێناوە و پابەندبوونیان بە یاساکانی مافی مرۆڤ جێبەجێ نەکردووە. لەم دۆسیەیەدا وردەکارییەکانی هەزاران پێشێلکاری مافەکانی مرۆڤ بە شێوەیەکی بەرفراوان بە بەڵگەنامە پێشکەش بە دادگا کرێن کە دەبێتە هۆی تووڕەبوونێکی زۆری ئەوانەی لە واشنتۆن دی سی کە لە نزیکەوە چاودێری ئەم شتانە ئەکەن لەوانە کۆشکی سپی. نموونەیەکی ناڕەحەتکەر لەم دۆسیەیەدایە کە ئەویش کوشتنی مامۆستایەکی تەمەن 35 ساڵی قوتابخانەی هەولێر جیهان تەها عەبدولڕەحمانە کە دایکی دوو منداڵە. ئەو بە شێوەیەکی دڕندانە ئەشکەنجەدرا و کوژرا لە بەرزان، لە شارۆچکە کۆنترۆڵکراوەکەی بارزانی کە لەلایەن بریکارەکانی مستەفا بابۆ بارزانی، بەرپرسی فەرمی دیاریکراوی هەرێمی کوردستانی دەڤەری بارزانی کە بە فەرماندەیی و ڕێنمایی و داڕێژەری تاوانبار مەسرور بارزانی کارەکە. جیهان تەها عەبدولڕەحمان مامۆستایەکی بێ تاوانی قوتابخانە بوو لە هەولێر لە کوردستان و ڕەخنەگرێکی ئاشتیخواز و خاوەن دەنگێکی دلێر بوو بەرامبەر بە تاوانەکانی مافی مرۆڤ و مەدەنی ڕژێمی بارزانی. ئەو سێ جار وەک نوێنەری مامۆستایان لە ڕاگەیاندنەکانی کوردستان دەرکەوت و ڕەخنەی لە وەزارەتی پەروەردەی حکوومەتی هەرێمی کوردستان گرت. بێدەنگکردنی جیهان تەها بەشێکە لە هەوڵە بێبەزەییە بەردەوامەکانی بنەماڵەی بارزانی بۆ پاراستنی دەسەڵاتی سیاسی و بازرگانی بێ سنوور لە کوردستان و چاندنی ترس لە هاوڵاتیاندا. وەزارەتی دەرەوەی ویلایەتەیەکگرتووەکانی ئەمریکا ئەم شێوازەی بێدەنگکردنی دەربڕین و ناڕەزایەتییە سیاسییەکان بە بەڵگەنامە تۆمارکراوەکان و بەیاننامەی باڵیۆزخانەی ئەمریکا و بەڵگەنامەکانی نەتەوە یەکگرتووەکان کە پارێزەری سندوقی قوربانیانی کورد لە دادگادا پێشکەش دەکرێن. دەزگای تاوانکاری بارزانی بە شێوەیەکی تووندوتیژانە هەڵسوکەوتی کردووە بۆ بێدەنگکردنی جیهان تەها کە ئەو هەرگیز ئۆتۆمبێلەکەی لە چیاکان بۆ بارزان لێ نەخوڕیوە، ئەو هیچ کەسێکی لە بارزان نەدەناسی و هیچ مێژوویەکی تاوانکاری نییە، بەڵام پۆلیسی بارزان ڕایگەیاند کە لە تاریکی شەودا لە بارزان ڕووداوێکی هاتوچۆی هەبووە، ئەمەش دوای ئەوەی کە ڕۆژێکی تەواو ئاسایی هەبووە لە وانەوتنەوەی قوتابخانەی ناوەندی و ئامادەیی لە هەولێر. پۆلیسی بارزان دەڵێ کە ئەو بە تەنها گەشتی کردووە لەسەر ڕێگایەک کە بە تەواوی نامۆ و نەناسراو بووە، بۆ ئەوە بە لایەنی کەمەوە سێ کاتژمێر لە ماڵەکەیەوە دوورە، ئەوەی لە ڕاستیدا ڕوویدا ئەوە بوو کە کاربەدەستانی دامەزراوەی تاوانکاری بەردەوامی بارزانی جیهانی بێ دەسەڵات و بێ بەرگرییان بێدەنگ کرد و کوشتیان. ئەم ژنە هیچ چەک و ئامراز و شارەزایی و ڕاهێنان و دامەزراوەیەکی پاراستنی خۆی پێ نەبووە. کاربەدەستانی ڕژێمی بارزانی ئەویان ڕفاند، ئۆتۆمبێلەکەیان بۆ بارزان برد، ئەشکەنجەیان دا، دواتر بە شێوەیەکی نامرۆڤانە و بەربری ئاگریان لە ئۆتۆمبێلەکەی بەردا لە کاتێکدا کە لە ناوەوەی گیری خواردبوو. وێنەکان لەلایەن ڕێبوارەکانەوە گیراون و ئۆتۆمبێلەکەی جیهان بە تەواوی گڕی گرتووە لە بەشێکی ڕاستەوخۆی ڕێگای خێرای بارزان. دواتر ئەو ژنە کوردە بێ یارمەتیە تا مرد دەسووتێت، حکوومەتی ئەمریکا دەڵێ ئەمە یەکێکە لە ئازاربەخشترین شێوەکانی ئەشکەنجەدان. لە ڕێکخستنێکی ئاشکرا و ساختەدا کە لەلایەن کاربەدەستانی پۆلیسەوە ڕێکخرابوو کە لە ژێر فەرماندەیی و کۆنترۆڵی مەسرور بارزانی و مستەفا بابۆ بارزانی و حکوومەتی هەرێمی کوردستان عێراق دامەزراوەی تاوانکاری بەردەوامی بارزانیدا کارەکەن، پۆلیسی بارزان چیرۆکێکی ساختەی بڵاو کردەوە کە جیهان قوربانی ڕووداوێک بووە و لە ئاگرکەوتنەوەی ئۆتۆمبێلەکەیدا گیانی لەدەستداوە. لە ڕاستیدا ئەو لە ناو ئۆتۆمبێلەکەیدا بەند دەکرێت و دەرگای لەسەر قوفڵ دەکرێت و دەسووتێنرێ تا مرد لەلایەن ئەو بەرپرسانەی بارزانییەوە کە لێکۆڵینەوەیان کرد و مردنەکەی ڕادەگەیەنن بەشی بزوێنەر و دواوەی ئۆتۆمبێلەکە کە سیستمی سووتەمەنی و گزۆری تێدابوو بە شێوەیەکی ئاسایی ئاگر دەگرێت و بە تەواوی نەسووتاوە، کەچی ژووری سەرنشینەکان کە هیچ خێراکەرێکی تێدا نییە بە تەواوی بەهۆی ئاگرەوە سووتاوە هەروەک جەستەی جیهانی تێتا دەسووتێت ئەو بە زیندوویی سووتێنراوە. یاسا و پەیماننامەکانی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا ئەم دڕندەیە گەورەیە بە لە ڕادەبەدەر دەزانن. دادگای ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا لە واشنتۆن دی سی دەڵێت، ئەمە لە دەرەوەی هەموو سنوورێکی ڕەوشتییەوەیە و لە کۆمەڵگایەکی شارستانیدا بە دڕندە قێزەونترین و بە تەواوی قبوڵنەکراو سەیر دەکرێن. حکوومەتی هەرێمی کوردستان بەشێکە لە کۆماری عێراق. عێراق یەکێکە لە گەورەترین پەیماننامە نێودەوڵەتیەکانی مافی مرۆڤ، لەوانە پەیماننامەی نێودەوڵەتی بۆ مافە مەدەنی و سیاسیەکان، ئەم کەیسە هۆکاری مافەکانی مرۆڤ دەهێنێتە بەردەم دادگای واشنتۆن دی سی، چونکە دادگاکانی ئەمریکا دەبێت پابەندی یاسای نەتەوەکان بن. ڕژێمی بارزانی گاڵتە بە یاسا نێودەوڵەتیەکان ئەکا، بەڵام دادگاکانی ئەمریکا لێپرسینەوەیان لەگەڵ ئەکەن. چاوەڕوانی بەشی یانزەیەم بن.